لەسەر گرنگی دیاری دۆک و دۆزینەوەی دەرفەتی کار و چارەسەرکردنی بێکاری ڕێبوار کەلاری بەرپرسی ڕاگەیاندنیەتی لاوان لە دۆکەوە لەگەڵمان دەبێت. کاک ڕێبوار، ئەم کاتت باش سوودبەرگرتن لە کەتی تایبەت بۆ ڕەخساندنی هەلی کار حکومەت چ ڕێکارێک بگرێتە بەر یاخود چ دەرفەتێک باشە بۆەوەی سوود لە کەتی تایبەت وەربگیرێ بۆ ڕەخساندنی هەلی کار؟ بەڵێ، زۆر سوپاس، ئەم کاتتان باشە. لە حەقیقەتدا ئەمڕۆ ئێمە وەکو مەکتەبی سکرتارەتێکی تیلاوانی دیموکراتی کوردستان پاش ماوەیەک لە ئەوەی بیر بکرێتەوە کە چ چالاکیەکی نەوعی ئەنجام بدرێ بۆ ئەوەی بەهرە و توانە و تاقەی گەنجان پیشان بدرێەوە، دواجار باز لە کۆمەڵێک ئارێشە و کێشە و گیرووگرفت بکرێ کە لاوانی ئەمڕۆ پێوەی دەناڵێنن. هەڵبەتە لەو چارچێوەیەدا بڕیارماندا کە لە شاری دهۆک یەکەمین دیداری لاوان لەسەر ئاستی کوردستان لە شاری دهۆک بە ئەنجام بگەینین بە ئامادەبوون و حزووری جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕزدار کاک مەسروور بارزانی، کە بەڕاستی لە دیدارەکە حزووری هەبوو و توانی کۆمەڵێک بابەتی هەنووکەی و بابەتی زۆر گرنگ کە پەیوەستە بە لاوانی کوردستان باس بکات لە پاڵەوەشدا کۆمەڵێک بابەتی تری گرنگی ناوخۆی کوردستانی باس کرد. ئێمە لە یەکێتی لاوانی دیموکراتی کوردستان پاش ئەوەی کە بڕیارماندا ئەم دیدارە لە شاری دهۆک بە ئەنجام بگەینین بە ئامادەبوونی زیاتر لە هەزار لاو لە سەرتاسەری کوردستان و لە ڕێگای شەش سپیکەری گەنج لاو لە شاری دهۆک هەر یەکەیەکیان لە بابەتێک و لە مەڕکێشەیەکی سەردان قسە بکات یاخود باس لە گرفت و چارەسەرەکان بکات. بەڵێ، کاک ڕێبوار، چۆن بتواندرێت گەنج یاخود چوانی زانکۆکەی مانگاکان بۆ کەتی تایبەت ڕەوانە بکرێن؟ یانی بەشێکی زۆری لە گەنجان من باز دەوە دەکەن کە ئەگەر موچەی حکوومەت 500,000 بێ پێی رازین، بەڵام بە ملیۆنێک دیناری کەتی تایبەت رازی نین. بۆچی ئەمە تاکو ئێستا بەردەوامی هەیە؟ یعنی چی بکرێ بۆ ئەوە؟ خۆی یەکێک لە گرفتە سەرەکیەکان یەکێک لە گرفتە سەرەکیەکانی ئێمەی گەنج پاشەوەی کە کۆلێژ و پەیمانگا تەواو دەکەین، ڕاستەوخۆ هەوڵی ئەوە دەدەین کە بتوانین تعیین ببین لە حکوومەت، کە بۆ خۆی ئەمە کارێکی هەڵەیە. پێم وایە ڕەنگە حکوومەتی کوردستانیش یاخود هەر حکوومەتێکی تریش نتوانێت هەموو ئەو گەنج و ئەو لاوانە ئستیعاب بکات کە دەردەچن لە زانکۆکەی مانگاکان. بۆیە باشترین کار ئەوەیە کە هەلی کار بڕەخسێندرێت لە ڕێگای ئەو پرۆژە و ئەو کارگە و ئەو شوێنانەی کە بەرهەمیان هەیە لە نێوخۆی کوردستان و یاخود ئەو کارگانەی کە دێنە هەرێمی کوردستانەوە بۆ ئەوی پرۆژەکانی خۆیان چ لە ڕووی وەبەرهێنان یاخود لە هەر ڕوویەکی ترەوە بێت، گەنجانی ئێمە تێدا سوودمەند بن و بتوانن هەلی کاری خۆیان بدۆزنەوە و تێدا بەڕاستی دەستڕەنگینی خۆیان بسەلمێنن بۆ ئەوەی بتوانن لە کەتی تایبەت دەست بەکار ببن و لە ڕێگای کەتی تایبەتشەوە بەڕاستی ئەمە دەتوانین ئەنی بەڕاستی داهاتێکی باشتر کۆپێنەوە گەر لەوەی لە حکوومەتی هەرێمی کوردستان. ئەگەر تۆ ببی بە فەرمانبەر ڕەنگە موچەیەکی زۆر کەم بێ، بەڵام لە ڕێگای کەتی تایبەتەوە تۆ دەتوانی داهاتێکی باشتر دەست بکەوێ و بتوانی خۆشت بنیاد بنێ بۆ داهات. کاک ڕێبوار، لەبارەی یەکسانکردنی ماف لە کەتی گشتی و تایبەت ئەمە تا چەند یارمەتیدەر دەبێت بۆ ئەوەی خەڵک گەنجان مەمرۆ لە کەتی تایبەت بکات؟ کەتی تایبەت چی بکات بۆ ئەوەی گەنج بچێت کاری لا بکات؟ بەڵێ، بەتاکید هەرچەندە جەنابی سەرۆک وەزیران ئەمڕۆ لە دیدارەکەدا باسی ئەوەی کرد کە پێویستە گەنجانی ئێمە لە ڕێگای هەلی کار کە لە ڕێگای کەرتی تایبەتەوە دەڕەخسێندرێت لاوانی ئەمە سوود لەو دەرفەتانە وەربگرێت و لەلایەن ئەو شوێنانەشی کە هەلی کار بۆ گەنجانی ئێمە دەڕەخسێنن بەڕاستی پێویستە کە هەلی کارەکە زیاتر بۆ ناوخۆی کوردستان بێ و گەنجانی ئێمە تێیدا سوودمەند ببن. لە هەمان کاتیشدا بەڕاستی پێویستە ماف و امتیازاتی ئەو کەسێک کە لە کەرتی تایبەتدا کار دەکات بپارێزرێت بۆ ئەوی زۆرترین کەس بتوانێت لە کەرتی تایبەت کار بکات و سوود لە کەرتی تایبەتیش وەربگرێت. ئەو کات من دڵنیام خەڵکی ئێمە و گەنجی ئێمە هەوڵ دەدا لە کەرتی تایبەت زیاتردا بمەزرێەوە و کاری خۆی بە ئەنجام بگەینێت، دواتر داهاتێکی باشتری دەست بکەوێت بۆ ئەوەی لە ڕووی مادی و مەعنەویشەوە استفادە بکات. چونکە بەڕاستی ئێمە پێمان وایە ئەگەر هەموو ئەو گەنجانە لە ڕێگای حکوومەتی هەرێمی کوردستانەوەدا بمەزرێنرێت بەڕاستی دی خۆ ئەی کەرتی تایبەت چ ڕۆڵێکی هەیە، یاخود ئەو شوێنانەی کە ئەیانەوێ ڕۆڵ بە گەنج بدەن یاخود کار بە گەنجام بدەن ئەوان دەبێت چ ڕۆڵێکیانەبێت. بۆیە داواکارین لە حکوومەتی هەرێمی کوردستان و جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ژەم بۆ زۆر تەرکیزی لەسەر بەڵێ کاک ڕێبوار، لەبارەی پەسەندکردنی یاسای کار لە پەرلەمانی کوردستان کە لە دە ڕۆژی ڕابردوو پەسەند کرا بە زۆرینەی دەنگ، ئەم ڕۆژە یاسایە تا چەند یارمەتیدەر دەبێت بۆ ئەم بابەتە؟
خوي الحقيقة دا بروجي كي باش بو يا ما بمانوايا كا وكوي كي تلاواني ديمقراطي كردستان هرشي بو غنجي ما بكريت براسي هشتا كما چونك غنجي ما لا اسكي كردستان دا براسي قرباني كي زوري داوا ولا تواوي او دسكوتاني كامروغلي كردستان لي سودمن بو لاو رولكي سركي كاريغري هبوا بو بيويستا هرشي بو غنج بكري بو لاو بكريت حكومه يرمي كردستان و برلمان كردستان درغينا كابو يما گژبيني با پروژه اساسا و تمناش که این لرگای پروژه اساسا صدان هزار هلی کار برخی اندرید بو اویگنجانی اما رولا کتی تایبد بکن و بتوانن لیور رولی خوان باشتر ببینن و اوی مبستیانه لیور بدست بیارن. زود سپاس ربع تلاری و پستی راجندنی که تی لوان سپاس کلا دو کولا گرم بودی. زود سپاس بود.